بەڵێ سڵاوتان لێ بێت لە چارچێوەی کار و چالاکی و سەردان فەرمیەکانی یەکێتی لاوانی دیموکراتی کوردستان کە بە شاندێکی فەرمیێسە لە شانشینی ئوردون دوای ئەوەی کە لە دوو ڕۆژی ڕابردوو خێوەتگەیشیان لە باشووری ئوردون ئەنجامدا چەندین سیمینار و ئەوانەی گرنگی تێدا وترایەوە ئێستا بەشێوەیەکی فەرمی لەلایەن پارێزگاری مەعانەوە پێشوازی گەرم لە شاندی یەکێتی لاوان دیموکراتی کوردستان کرا دوای پێشوازی کردین بە شێوەیەکی پرۆتۆکۆڵی شاندی یەکێتی لاوان دیموکراتی کوردستان ئاڵای کوردستان و هەروەها قەڵغانی ڕێزلێنانی دۆستایەتی خەڵکی کوردستان و هەروەها شانشینی ئوردون مەلا ئێستا چمە لای پارێزگاری مەعان ئوستاد مرحبا سلاف كيف تقيمون هاي الزيارة؟ تشاوى في سرداني دنرخينا يعني بالرحمة سردانا وكرنا باريس قاروكنا براسي أم بشوازية لفان لوان دكن براسي كوشاري ما كردستاني هاتنا براسي أف ولات ولاتي وانا شانشينا أردني ولاتي وانا هر دم دكارن سردانا بكن سباسيا كاري وان دكن براسي أم جي آمادنا خزمتا وان بك جارك دن سباسيا ودكن بشوازي الودكن هيفي يا سركفتن ايش ورد خوازن نتمنى له السلام ودوام الصحة والعافية والسلام سباس سيدة مسر توجد خصوان بوكي بقشتي لسر بلين سردانك امروتان وكارو سالي شو سپاس بو پارێزگار مەعان کو ئەڤروکە پشێوەکی رسمی پێشوازیا مە گری و بۆ هەندێک هەر جۆرە سەردانانە دێڵقی و دیامە بۆ هەندێک کە ئەم بشین پەیوەندین خوا پێستر لێکەین و ڕێکا دەزگان خوا مەسەتی خوێن حکومەتە هەرێمە کوردستانی وان پەیوەندیا خورتر لێکەین و بشین مەفال شانێت ئیک و دوو سەردانێت ئیک و دوو ببینین زۆر سپاس پارێزگاری مەعان وەروەها سکرتێری گشتی یەکێتی لاوان دیموکراتی کوردستان بە سەبارەت بە دیدار و بەسەرکردنەوەکانیان لە شانشینی ئوردن